بەڵێ هەمیشە هەر بەڕێ سەپێشایی داری گرمیان وا بیری کردوێتەوە ئەوەی هەیە لەلایەن خۆی و لەلایەن حکوومەتەوە بۆ هەر یاد و بۆنەیەک بودجە دابین نەکرێت و شتەکەش ئەوەیە کە لەتوانای حکوومەت بووە و دابینیشی کرد بۆی نەچێتە ژێر تەسیراتی هیچ لایەن یەکۆی هەر کۆمپانیایەکەوە بە ڕۆژێک لە ڕۆژان بە شێوازێک لە شێوازەکان بووترێت و باز بکرێت.